طبعا لە کۆمەڵناسی هەرچەم کێک پێناسی تایبەت بەخۆی هەیە پێناسەی خێزان لە ڕووی کۆمەڵناسیەوە چییە؟ یان چۆن دەڕوانێتە خێزان؟ بێگومان زۆر جۆر پێناسە هەیە لە کۆمەڵناسی بۆ خێزان. یەکێک لە گرنگترین و سادەترین پوختترین پێناسەکان بەڕێی من بێگومان ئەوەیە کە دەڵێ خێزان بریتیە لە دامەزراوەیەکی کۆمەڵایەتی کە یەکەیەکە بۆ بەشێکە لە بنیادی کۆمەڵایەتی هەر کۆمەڵگایەک. ئەم دامەزراوەیە هەرۆکو ماکی ڤەر دەڵێ و ویلیام ئۆکبێرن دەڵێ بیرمەندانی کۆمەڵاست دەڵێن ئەم دامەزراوە بۆ جارێکێتەوە کە دامەزراوەیەشی کۆمەڵایەتیە و شێوازێکی هەمیشەییە و ئەندامەکانی ئەو دامەزراوەیە بە پەیوەندیەکی کۆمەڵایەتی بەهێز یاخود زۆر جارە سەبنەمای خوێنە یاخود لەسەر بنەمای سۆز و خۆشەویستیەکی بەهێز بەیەکتیان بەبەستێتەوە و ئامانج و شێواز و شێوازی ژیانی تایبەت بەخۆیان هەیە.